حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی پەروەردە سیستەمی ئەلکترۆنی ئی پەروەردە گواستنەوەی قوتابیان کەمکردنەوەی ڕۆتین و ئاسانکاری کاروباری سەردانی کاران پێشتر گواستنەوەی قوتابیان لە نێوان دوو پارێزگا یان دوو بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی پارێزگاکان یەک سەردانیکردنی ئەو قوتابخانەیەی کە بۆی دەگوازرایەوە دوو دەگەڕایەوە قوتابخانەی پێشووی تا بڕوانامەی بۆ ڕێک بخرێت سێ بۆ ڕێکخستنی بڕوانامە نووسراو لە پەروەردەی ئەو قەزایی بۆی دەچوو ئاراستەی پەروەردەی قەزاکەی خۆی دەکرا چوار لە پەروەردەی قەزاکەی خۆیەوە نووسراو ئاراستەی قوتابخانەی قوتابیەکە دەکرا پێنج قوتابخانەکەی بڕوانامەی بۆ دەکرد شەش قوتابیەکە دەگەڕایەوە پەروەردەی قەزاکەی خۆی تا بڕوانامەکەی پەسەند بکرایە حەوت لە پەروەردەی ئەو قەزایی کە بۆی دەچوو بڕوانامەکەی ئاراستەی قوتابخانەکە دەکرا هەشت لە بەڕێوەبەرایەتی گشتی بڕوانامەکەی پەسەند دەکرا ئەگەر گواستنەوەی قوتابیەکە لە نێوان دوو پارێزگادا بووایە پێشتر گواستنەوەی قوتابی لە 7 ڕۆژ تا 10 ڕۆژ کاتی پێویست بوو لەگەڵ تێچووێکی زۆر لەسەر هاوڵاتیان ئێستا لە ڕێگەی سیستەمی ئی پەروەردەوە بە چەند خولەکێک و بێ هیچ تێچووێکی هاتووچۆ قوتابی لە قوتابخانەکەیەوە بۆ قوتابخانەیەکی دیکە دەگوازرێتەوە هەروەها تێچووێکی زۆریش بۆ حکومەت دەگەڕێتەوە و کارئاسانی زۆری کردووە بۆ دەستەی کارگێڕەی قوتابخانەکان قوتابی نووسراوی لاری نەبوون لەو قوتابخانەیەوە وەردەگرێت کە بۆی دەگوازرێتەوە لە ڕێگەی سیستەمی ئی پەروەردەوە ئەم هەنگاوانە دەگیرێنە بەر دیاریکردنی بەشی قوتابی بەشی کردارەکان پاشان بەشی گواستنەوەی قوتابیان سیریاڵی قوتابی داخل دەکرێت بە کلیککردنی ئایکۆنی گەڕان ناوی قوتابی بەردەست دەبێت و پاش سەلەکتکردنی کلیکی ئایکۆنی گواستنەوەی قوتابی دەکرێت لە بۆشایی قوتابخانەی داوەکراودا کۆدی ئەو قوتابخانەیان دەنووسرێت کە قوتابیەکەی بۆ دەچێت دواتر کلیکی گواستنەوەی قوتابی دەکرێت ئەدمینی ئەو قوتابخانەیەی کە قوتابیەکەی بۆ دەچێت کلیکی بەشی داواکاری گواستنەوەی قوتابی دەکات دواتر ناوی قوتابی هاتوو سەلێکت دەکات ئایکۆنی داواکاری گواستنەوە قبوڵ بکە کلیک دەکات پاش دیاریکردنی هۆبەیەک بۆ قوتابیەکە بە کلیککردن لەسەر ئایکۆنی گواستنەوەی قوتابی قوتابی لە قوتابخانە نوێیەکەی تۆمار دەکرێت پاش گواستنەوەی قوتابی بە سەرکەوتوویی زانیاری ئەم قوتابیە لە قوتابخانەی پێشووتری وەک ئەرشیف دەمێنێت ناتوانرێت دەستکاری بکرێت و هەموو زانیاریەکان لە قوتابخانە نوێیەکەی بەردەست دەبێت ساڵانە پرۆسەی گواستنەوە بۆ زیاتر لە 200 هزار قوتابی لە سەرتاسەری هەرێمی کوردستان ئەنجام دەدرێت حکومەتی هەرێمی کوردستان وەزارەتی پەروەردە ڕاگەیاندنی وەزارەتی پەروەردە